پیرۆز بێ نەورۆز لە هەموو کوردێک بەخۆشی بێ. باشە نەورۆز لای ئێوە چی ئەگەیەنێ؟ بە تایبەتی ئێوە هاتوونەتە قەندیل، قەندیل شوێنی کوردایەتییە، شوێنی خەباتە. دڵخۆشی دڵخۆشی و سەربەرزیە. قەندیل شوێنی باو باپیرانمانە، هەموو ساڵێک کردین بۆ ئێرە هەر بۆ دڵخۆشی زیاتر دڵمان لێرە خۆشە. نەورۆز سەربەرزیە بۆ کورد، پێویستە هەموو ساڵێک یادی بکەینەوە، چونکە لەو ڕۆژەدا کورد ئازاد بووە. قەندیلیش خۆشە. پیرۆزبایی نەورۆز ئاراستەی هەموو خەڵکی کورد و کوردستانەکەم بە تایبەتی سەرۆک ئاپۆ و هەموو کورد بە تایبەتی. نەورۆز قەندیل نەورۆز ئەگەر هەبێ لە قەندیلە و سەربەرزی بۆ هەموو کورد و کوردستان لە قەندیلەوە. کۆشان سەربەرزی دژی داگیرکردن و هەروە بەڵێ گرینگە بە گروتینێکی بەرزەوە یادی نەورۆز بکەینەوە. ئەسمەر حوسێن لە دەروازەی ڕاپەڕینەوە هاتووم، پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم، ئیشاڵا سەربەرز بن، ئەو گەلی کوردی تورکیاش وەکومە ئازاد بێ سەربەرزانە بژی ئیشاڵا، پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم ئیشاڵا سەرکەوتوو. وەڵایی خۆشە و خۆشی دەگەیەنێ ئیشاڵا لە هەموو گەلی کورد پیرۆز بێ. قەندیل بۆ ئێمە زۆر زۆر خۆشە چونکە مەنتیقەی خۆمانە و هەڤاڵی لێیە و بۆ ئێمە زۆر خۆشە هەموو ساڵێک دێین ئێرە دەوانەک نەورۆز لێرە دەیکەین. پێویستە ئێمە یەک بگرین تێکۆشان بکەین بۆی گەلی کورد یەک بگری بۆی دوژمنان ناحەزان زەفەرمان پێ نەبەن ئەوا دەست یەک بگرین ئیشاڵا دەست لە ناو دەست تورکیاش ئازاد بێ ئیشاڵا کوردی تورکیا ئیشاڵا ئازاد بێ وەک ئێمەی ئێرانێ ڕۆژهەڵاتیش ئیشاڵا ئازاد بێ وەکو ئێمە سەربەرزانە بژی ئیشاڵا ئازاد دەبن هەموومان وەکو ئێمە. وەکو چنیار ڕەسوڵ هاوڵاتیەکی بناری قەندیل نەورۆزی 2023 پیرۆز دەکەم لە تەواوی گەلی کورد بە تایبەتی سەرۆک ئاپۆ لە گەلی بناری قەندیل پیرۆزتان بێ. ئێمە هەروەکو دەزانین قەندیل شوێنی تێکۆشانە شوێنی بەرخودانە. ئێمە هەموو ساڵێک لە قەندیل بە شێوەیەکی جیاواز بەخێرهاتنی نەورۆز دەکەین، عافلێکی گەورە ساز دەکەین، لە هەر چوار پارچە کوردستان ڕوو لە قەندیل دەکەن بۆ یادکردنەوەی ئەو ڕۆژە. پێویستە ئێمە هەموومان وەکو ژنان بەشداری ئەم یادانە بکەین، یادی بکەینەوە. ڕۆڵی ژن زۆر گرنگ بە تایبەتی لە ڕۆژانی نەورۆزدا. بۆی پەیامێک بێ بۆ دوژمنان، تێکۆشان بێ، بەرخودان بێت. چەپک چەپک بۆنی نێرگز گەڕی نەورۆز بۆ تیر و هۆز دەنێرن. شەماڵ وەرە شەختەی ستەم بشکێنە لە سەر شانی باڵی چیا بمێنە هەوری بەهار تاوێک باران بارێنە سەوزە و گەنم بە دیاری بۆم بنێرە. لە لایەن هەموو هەواڵانی سەر شاخ هەروەها گروپی ئاوازی چیا بەخێرهاتنی هەموو لایەک بکەین. نەورۆزی 2723 کوردی لە هەموو لایەک پیرۆز بێ، لە گەلی کوردستان پیرۆز بێ. بێگومان خۆشی و ناخۆشی پێکەوەن. بوومەلەرزەی باکووری کوردستان هەروەها ڕۆژاوای کوردستان کاریگەری لەسەر هەموویان کرد، بەس بە گڕی نەورۆز زاتن نەورۆز هێمای بەرخۆدان و خۆڕاگرییە. بە دروشمی ژن ژیان ئازادی لە ڕۆژهەڵاتی کوردستان هەروەها بە گڕی نەورۆزی ئەمساڵ پێشوازی لە نەورۆزی ئەمساڵ دەکەین. ببوونەوە جارێک تر ئەڵێن هەموو ڕۆژێکتان نەورۆز نەورۆزتان پیرۆز بێت زۆر سپاس.